شارینەکانی حەکیم عومەری خەیامی نیشابوری بە زمانی کوردی لەوەرگێڕانی مامۆستای پایەبەرز عەبدوڕەحمانی شەرەفکەندی ناسراو بە هەژار. گیرش که بە ڕۆژ و پێل بە دەریا دەریا، لەو ڕۆژەوە گوڵ پێکەنی بولبول گریا. خوا نووسی لە چارەی ڕەشی ئێمەش بەشمان، ژینێکی هەژاری پڕ لە خۆزیا و بریا. گریا گوڵێ بۆ گوڵا و سەرا گرنەریا، ئەم بۆن و بەرامەیەم نەبوو بە بریا. نرخی و هونەر و جوانیە دەی با گەردون، چێ پێکەنی جارێکی هەزار جار گریا. بێهودێ بیر و خەم دڵت خۆش کە برا، ترسیار نەکرا بەشت درا هەرچی درا. تۆ هێشت نەهاتوویە جەهان ڕۆژی بەرێ، ئەو ڕۆژی دەبۆ بچێ دەرێ دیاری کرا. بەس هەڵبخولێ بە دەوری پیس و پاکە، تا گەنجە بشن هەموو خراپ و چاکە. گەر زەمزەمی یان دای بنێ ئاوی ژیانی، ناچاری دەبێ ڕۆچی بە سینەی خاکە. مردین چییە؟ مردن چییە کەس تێنەگەی تا ئێستا؟ تەورات و زەبور تا دەگەیە ئاوێستا، زۆر کەس لە ژیان دواوە زانایانە، بۆ باوسی مەرگ جێل و نەزان ڕاوێستا. لستوم بەهەشتێ هەیە هۆری تێدا، ڕووباوری شەرابی پاکی دەڕوا پێدا. من لێرە مەی و یارە پیاکەم چ دەبێ؟ دەستکەوتەکە هەر یەکن بە هەردوو ڕێدا. ئەو ڕۆژە خوددا سانی گیانی ڕانا، دەیزانی بەکردەوەم خوددایە و زانا. هەر خۆیەتی دایناوە هەڵە و سەرپێچیم، سوتانی جەهەندەمی لەبەر چی دانا؟ گۆیا لە جەهەندەمن ئەویندار و مەست، بەم واتێ پێکەنیم و گوستی خۆم گەست. جێی چەند کەری کوڵکنە گەروا بێ بەهەشت، یان چۆڵ و بیابان کپە وەک لە پیدەست. بیرت دێعبای پێوە بوو جێباوری لەمت، ئەو بیری لە دەریای پرۆپوو چاق نەخومت. ڕیشت لە دواوە هاتە دەربوو بە کلک، نینۆکی دەست و پێت خڕ و پڕ بوونە سەمت. جێژی لە خەیاڵات و گلەی بەختی ڕەشت، ڕابێرە هەتا بەجارێ نەبراوە بەشت. دەست بگرە بە بەندی سەر و پرسی جوانێک، تا هەڵنۆشێنراوە هەموو بەندی لەشت.
لو کشک سرای دا که جم جامی گرد ریوی ترچی و مامز آرامی گرد باران که همو جیالی خوی گوریده گرد دیتت بچه جوره گاره بارامی گرد رمکوت گلستان و لای بلبلی مست بچریکه پیگوتم گلی راز و مبست تا گل نوری و تا لشد نبو بگل وک گل بدمه دم ببزو پیاله بدست میجر دوره بخیر چاوی کالت دلتینو جرگم رش چشنی خالت و تو ببسر یک آشکار وک پرچت بوم تیکم یک لرنجی کلمی آلت ای شوش بنازم بدلی خاوینت تاوم بدره به آوی خم تاوینت دستم بردم لآرزوی دور و دریش میجر لولا دستی منو داوینت هاتوم جهان چم بچکر تیگی هیچ هر بنج و بناوان جهان در خی هیچ روناکی درم شمم کفوم لیکی هیچ نینو چی دستی دمم لبردم دی هیچ او خواهی که گردون و زوی برپا کرد او روژه مکوی درد و خمی پیدا کرد وگ رجد و چنوک هرچی به نرخ و جوانه هنای به پلو گرج دخاکی ها کرد روزگار امروتی آجیابو را برد آوی بو بجودا چو بابو را برد هرگز مل وابو واتو خوش نایتوا گر تال و زبون جیاوی تابو را برد باش ریگه چون یا خو گلابم را برد گر دور پرز بو متبابم را برد ترسم هیبم بیت جمار روشی شمار او جینه که به یار و شرابم را برد لشناس خلاو تاوچی و ها هم کچکر گل درک بران بری بکی به کس در گردون که بدانسته دیان تا وکشید تیشان حلشیده تو دیان کا توقر ام گوزه و کومن بو دلدار و هجار جاره چی دلی خوش بو صد جار خمبار او هنگلو دست گری لملیا دیوتا دست بوا زور خراوتا سرمدیار پنده چی منالکت بدم آمی پیر با بازی بخاک گل نکا جیری ببیر بیجن جل دست درینه بستا بیشه کلی سری پادشاو میروز سرخوش ببمی لسر درا بیجه کسر ام کرتجیان ری خمانی مخبر بس جیجو نزان و هیر بخوتو زیر نی جر خاک بکری دوباره بتین نودر بس جیج بلناو پینز و شش و حوت و چوار
مەی فڕکە دەتاوێیتەوە وەک بەفری پار نەتزانی لە چۆوە هاتجی ڕۆژی بەرێ ناشزانی بەرەو کوێیە بەری پاشەخوا تاوکەنجی خەریکی پێنج و چوارم مەیجێر دڵخۆشی بدە بە کۆڕ یاران مەیجێر ژین کورتە ئەوەی نایەنە خەمدا بگرین بۆم تێکە بە یادی چاو خماران مەیجێر خۆلا مەدەدەی بادەکە بابێ مەیجێر بەرماڵ و جبەت گرە و لە لابێ مەیجێر گوێ بگرە لە من هەرچی مەلا و شێخ گوتیان دەگوێی مەگرە لات وەکو بابێ مەیجێر جارێکی بە مەستی عەرەبێکی پێخواست نەیزانی لە لۆکی هەمزەرا ساوە بەداست مەی بۆیە حەرام کراوە سا سەیری کەن کورد بۆیە دەڵێ لە هەمزە چی داوە هەباز بۆ گۆزەکردین دەچوو مەلای گۆزەکەرێک سەد گۆزە بە من پێکەنی هەرگێک لەبەرێک ئەی مەی وەکو خۆت ئەبەی سبەینێ خۆشت وەک ئێمە دەبی بە گۆزە لای بێخەبەرێک ڕابێرە بەسەر بەرزی بەناڵ و ئاوێک سەردا منەوێنە بۆ هەموو ناپیاوێک لەم ژینە کە هەر دەمێکە دێت و دەڕواو مەرداوێتی مەفرۆشە لە پێناو تاوێک ئای خۆزگە بباویە جێگە بۆ سانەوەیەک لەم ڕێگەیە دوورە سوور و پێستانەوەیەک سەد خۆزگە لە پاش نەمان وەکو سەوزە جیار بکرایە لەگەڵ ئومێدی هەڵدانەوەیەک خەو بەستیە بەیانە هەستە چاو کاڵی شەپاڵ خەو بەستیە بەیانە هەستە چاو کاڵی شەپاڵ گفتێکی شیرین بکە مەزەی بادەی تاڵ کاروانی ژیاندا ژوێ ڕوو بنەمان هاکا من و تۆش دەبینەوە خەو و خەیاڵ ئەم ژینەکەرا برێت شیرین و چتاڵ توش بی بە مەرگ چ دەربە دەربی چ لە ماڵ بێخەم بژی خۆش بە پاشی مەرجی من و تۆش بێ پسانەوە دێن ڕۆژ و شەو مانگ و ساڵ بۆ بیری بەهشت و ئاگرێ کەوتیە چاڵ خۆشتر لە خەیاڵ شیرینە بادەی تاڵ بەس ترس و هومێدی بێنیشان و بەڵگە پێشینە دەڵێن کەس بە خەیاڵ نەبووە بەماڵ کوامەی بڕەوێ خەم و خەیاڵ و خەوەکەم واڕوو بە مەرگ گلۆرە بێ ڕەوڕەوەکەم ئەو خشتی لە خاچی لەشی من دەی پێژن نیزی کە بچێتە چینی خانووی نەوەکەم ئەو ڕۆژە کە مردوم لە دنیا نابم ئەو کاتە کە لەش تۆز و گڵی بەربابم خاکم بکەنە گۆزەڵە بۆ مەیخانە تامل پڕیمەی بکەن لەوانم ڕابم گۆزێک لە دەستم شکا بوو ئەو گریا بووم خەمدات نەگرێ منی شێکێکی وەک تۆم زۆر جارێ منیش وەکو تۆ گۆزەم دەشکاند تۆش ڕۆژێ دەبی بە گۆزە و دەشچێی وەک خۆ
ئەم پیاڵەوتی کە هاتە سەر لێوانم شابووم و گەلێ وەک تۆ لەژێر فەرمانم لە خواردنەوەما دەفر و پیاڵەم زێر بوون وا ئێستا پیاڵم و بەسەر خۆشام مەیجەڕ وەرە مەی ئاڵ بدە با بینۆشم شەشدانجی بەهەشت بە شووشەیەک دەفرۆشم فەرمووتە لە پاش مەرگ بەرەو کوێ دەمبەم سەرخۆش کە دەڕۆم چۆوە بچم دڵخۆشم ئاخ ئاخ خۆزگە لە مردنا بەمەی شۆراوم ژێر سێبەری مەیخانەیەکا نێژراوم چێ ڕۆژی قیامەتێ منی دێتەوە بیر هیچ بۆم نەگەڕێ لە چۆمی مەی خنکاو مەیجەڕ بگە پێم لە بێمەیی ماڕوتم تووڕم بدە کووپەوە لە دووریت سووتم گۆڕم لە پەنا ڕەزان بکۆڵم ڕەزەوان هەڵبەستە لە پەرکوداری مێ تاوتم چاوجوان دەمەڕۆ تێری دڵم بتبینم چاوجوان دەمەڕۆ تێری دڵم بتبینم گوڵچین کە لەسەر ڕوومەتی تۆ گوڵچینم داخم کە هەبێ لە جێژەڵەکەی مەرگە وەک پەلکە گوڵێ هەڵدەوەرێنێ دەمبینی کە خەمبار و کز و داماوم وا بیر مەکەوە لە مەرگ و کەس ترساوم مردن کە لە ڕێمە هەر دەبێ ناترسم ژاکاوی ئەوەم بە ئارەزوو نەژیاوم هەرچەندێ بڵێ بە بەژن و باڵا جوان ڕوومەت گوڵ و چاو کەژاڵ و لێو قەیتانم وەستاویە کەواوی لە خاک و گەڵداڕشتم نیازی لەمتی بۆچی کرد نایزان هات و چوو بە بێهودە مناڵی و جانی پیر بووم بەبێ داخەکەم و خۆزیانیم شاگردی زەمانە بووم زۆریش چەوسام وەستان لە هەموو کار و لە هیچ وەستانی بۆ هاتمە سەرزەوی و لەبەرچی چوونم بەهرەی چ بوو بۆ خوددا نەبوون و بوونم هاتووم و دەچم بێوە بزانم بۆچی پاش مردنەکەش دوورە دەراوی ڕوونم لەم بێخەبەری خۆمە کە ساس و ماوتم بێهودە دەبورێت دەم و سات و کاتم من ببمونە بم جەهان وەکو خۆی وایە مەیجەڕ وەرە لێکیدەوە من بۆ هاتم هاتن بەدەستی خۆم نەبوو هێنایانم دەرچوونە دەریش چۆن و کەیە نازانم سەد خۆزگە نەهاتە بام نەچوو بام نەببام لەم جێرە و چێشەدا ڕەحەت باجیان پاک هاتمە سەرزەوی و دەڕۆم ناپاکم خۆشیم کە نەدی هەمیشە بۆی خەمناکم سوێراوی چەمم کڵی دڵی نێڵداوم ژیانیشە بە بادا چووە تۆزێ خاکم خوا داوی ئەنا و داوی ئەو بانادەم دەعباوی شەگرت و ناوی لێنا ئادەم ڕاوی ئەوە داوی ئەوە داونەشی ئەو دەم خاوتە تەڵە و گەرەکیە خۆشم نادەم گیراو بە قوڕم خراومە قالب خشتم بادراو یەکێترم کە خاوم گشتم چاوتر لەوە بم کە هەم لە دەستم نایە خوا ڕۆژی بەرێ بۆ کلە چاوی ڕشتم دەستکاری خودداوی خۆم و ئاکاریشم بۆ هەرچی دەچم لە دەستی ئەودا ڕیشم هیچ کارێ بەدەست خۆم نییە هەرچی دەیکەم ئەو پێمی دەکا هەشتە گوناهباریشم بە خوێندنەوە کراوە پرچک گیانم
زانستم جیم بۆتە ئاو نانم 72 ساڵە بیر دەکەم دەخوێنم وا تازە دەزانم چ لە هیچ نازانم زۆر کۆلکە مەلا و شەخەیە ڕێدەگرن لێم لایەن هەڵەیە لە ژینی خۆشم بدوێم خزمینە نەزانین چ بەڵاویەکی زلە هاتوومە جەهان دەبێ نەزانم من چێم ڕۆژ گەورەیە چۆن بە تۆ بە قڕوەی شێرم زانم بەگەلێ نەهێنی خۆ دەبوێرم زۆر پڕ لە گڵاو هێراتە دەریای بیرم دەرخستن و شاندانی بە کەس نابێرم سەرکۆنەکەران دەڵێن کە مەستی بادەم من گوێچکە بەوان تۆ سوتوانجان نادەم سەرخۆشم و مەیخانە پەرستم بۆچی هەر بۆیە کە خۆ لە خۆپەرستی لادەم جارجارە پەنا بەمەی دەبەم ناچارم خەمبارم و پێم ئەڵێن کە تاوانبارم خۆزی وەکومەی درۆ و دزیش مەستیا کرد مەردێک مەویست کە بیگوتا وشیار چم داوە لە کوفر چم لە دین من ژیرم مەیخاون و مەیفرۆشەتە چیە و پیرم ماورە چیە پرسیم لە جەهان کەیفە گوتی ڕووخۆشی هەواڵی تۆم و زویر زویر با هەستم و چاو و مەست و مێکی دوور کەم بەس دەردی خەماندم و بەمەی در و سوور کەم لاوێکێ بەڕووی هۆشی بزۆزم دادەم با تاوێ لە خەوڕاوچێ لە خۆمی دوور کەم چاو مەستەدە هەستە بێرە لام خونچە گوڵم ماچم دێ بمدوێنە مەشچێنە دڵم لەم دەفریمەیەت کاسێکم بۆ تێکە تا نەبۆ بە دەفر و کاس و گۆزەکە مەیگەڕ وەرە لام چ دەربەسیبەت ناویم پاراو کە دڵم سیس و کەسی بێ ئاویم مەڕواونە کە پیرم دەمێ سەرخۆشم کەی پێم وایە شل و شەنگە نەمامی لاویە ئەم جارە تەڵاسی شەرمجین پاڕە دەکەم ئەم دەردی هەژاوریەم بەمەی چارە دەکەم سێ بەردە دەنێمە مستی بیری پیرم کێژی ڕەزی ڕووسوری ترێ مارە دەکەم هێشتا لە بەهشتا دەگەڕا بابادەم لەو ڕۆژۆ من هۆگر و مەستی بادەم ئەو تەڵتەکە پیری مەیفرۆش بێڕێژێ تۆزێکی بەزێڕ و گەنجی قاڕوون نادەم مەیگەڕ وەرە بەرماڵ و جبەی دەفرۆشم ڕیشم لە گرێ و دەنێم و شەی دەفرۆشم تەسبێحی دەسم کە داوی فێڵبازانە هەر کەس دەیەوێ بە چۆرەمەی دەفرۆشم جانی منەمەی کە بێ ئەوم بێ گیانم ژانم لە دڵایە باودەیە دەرمانم هەر ئەو دەمەلام خۆشە کە مەیجێر بێژێ هەردوو فڕیدی بڵێم بەسە ناتوانم مەیک و پێک و گۆشت و مەزە و ناونی گەنم جانێ بەتەنێ لە چیمەنێ بێتە کنم ماچی دەمی مەینۆشی لە سەرخۆشیدا وەبزانە کە مەزنومیری ئەو ناوە منم مەیگەڕ بە دوو چاوە مەستەکانت مەستم مەیگەڕ بە دوو چاوە مەستەکانت مەستم تۆم لابی لە دوو جەهان بەچی دەربەستم هاواڕی لە پیری دەستگیرە دەروێش من پیرم و تۆم دەوێ کە بگری دەستم مەڕوانە پەشێ و لێو بەباڕم نەکەمم بەرزم لە هەژاوریا چیای سەربەتەمم هەر کەس لەسەرێکەوە خوددا پێداوە من خاوەنی شەشدانگی کوڵ و دەرد و خەمم مەیخاونە پەرست نەبووم و تووشت کردم بەو پیریە بەرەو پیری ئەوینت بردم
روبینی کلیلا و تکا تو بشکا دینداری کرنگاوی ریابو شرده کاروان جیان گرک بلزبم راکم میوان شوی دریج امجر خاکم جانم درسو گتم موچانیک فرموی دیواری لشت شکسته چون بار ناکم دلداری تیاره فێری سەودای کردم بڕوان لە چاوی سوور و ڕەنگی زەردم نرخی بزەیەک باورە لەسەر لێواونم پارسەنگی دڵی گەرم و هەناسەی سەردم چه تاس بە دڵنیایە بۆ مان و نەمان ئەی مانگە وەرە لە دڵ دەراوێژە خەمان خۆشمان لە شەوە هەلیمەیە و مەی بێنە تا تشک نەداوە مانگ لە گۆڕخانەکەمان دڵتەنگی هەبێت دەبێت بەمەی ژەنجی بەری بۆ بیری نەهات و هات سماخم لەبەری سۆزی کەمەرگ تەپڵی نەمانی لێدا ئەمن و تۆ دەگەڵ بابەدەمێ هاوسەفەری دەنوێنی گڵاو پەکوو کە نستوور زۆرم دەربیر و خەیاڵ کەمن لە بیرچوو زۆرم هەرچەندی کە دەڕوان بیابانی نەبوونم سەد هێندی ئەوانی چوون نەهات و زۆرم داخم گەلە یار و خۆشەویستان مردوون لەش خاکی نێوان کۆمەڵێ دار و پەردوون چەشتمان لەمەیەک هەموو لە ناو کۆڕی ژیان پێش ئێمە بە دووسێ پشوو مەستی کردوون گۆڕخانە نشینان کە لە بن سەرپۆشن خۆڕاوی نییە وەها کف و خامۆشن ئەی خوایە لە کام باودێ دەرخواردتدان بێهۆشن و بۆ هەتا سەرخۆشن داخم ئەوی دێرهات و ئەوی کەوناران هاو باوەشی مەرگن و لە دنیا تاران کەس ناوێتەوە بەرەو ژیان لێ پرسم لەکوێیە بنەوباری هەواری یاران گۆڕەڵکەنی من لە هیچ پوچ دڵخۆشن خشتی گڵی کۆنە مردوان دەفرۆشن ڕۆژیش دێت گڵی من و ئەوان بکرێ بەخشت تا گۆڕی هەژارێ تری پێدا پۆشت پێکناوی هەتا سەر لە جەهانا گیر بوون زۆر شێتیە بێباو دەبژیم سیس و زەبوون دەستبەردە لە کۆن و تازە و سەهومێت دنیا کە نەمام تازەیان کۆنە بەتون زۆری وەکومەی قەزا و قەدەر چاند و درون بێهودە چ داگرم خەمی بوون و نەبوون پیاڵێکی پڕم لە باودە بۆ تێکە بەخۆم هەرچی دەبوو بێ و ببێ هەموو هاتن و بوون هەڵسە بەسە پێش خواردن و ملکەسکردن مەی تێکە بخۆین لە باوتی خەم بۆ مردن ئاکاوری جەهان ئەگەر وەفای تێدا با نۆرەت نەدەهات لەوانی زوو ڕاوبردن چکراوە بەڕێ نەتۆ هەڵی دێنی نە من لەو بارە بەڕاست نەتۆی کە دەخوێنی نە من
چی بۆی ئەگەڕین لە پشتی پەردەیەکەوەیە گەر پەردە نەما نە تۆی کە دەنوێنی نە من. ئەستێرە هەمووی ئەگەر درشت و وردن ئاوان و دەڕۆن و دێنەوە و لێک گردن لە بڕانەوە ناویە هاوت و چۆی چوون و بوون تا خوا هەیە هەر دەمێنێ زان و مردن. ئەستێرە و مانگڕۆژ لە ئاسمانانن هۆی جێچەڵ و مشت و مەڕی زانایانن چین و چ دەکەن کوێوە دەچن توان هاتن خۆشیان وەکو من نەزان و سەرگەردان. شادی لە مەرایە پەنجی خەم خۆمانین هۆی زۆر و کەمی ڕەواوستەم خۆمانین ڕاستی و بەزەیی و بەرز و نزم بوون ئێمەین قاش و لەشکا و جامی جەم خۆمانین. بەهرەی چوە دەستکەوت لە بوونمان گەردوون قازانجی چ دێتەڕێ لەوانەی مردوون. هیچ کەس نییە لەم گێژیە دەرم خاو بێژێ بۆ ژیانمان و بۆ مردن و چوون. پیاوانی بەژیری و هونەران دڵخۆشن تا مەزروو بە ماوس و دۆشن و نێردۆشن وا باشە ئەگەر دەکرێ نەزان و جەلب کەس جێزەر و تووریش بە هونەر نافرۆشن. مانگی ڕەمەزان نزیکە پێمان ئێژن مەی هەرچی هەیە بیڕێژن و مەی چێژن من هێندە خۆمەوە لە کلکەی شابان مەست و کەلەلا بۆی دەکەون تا جێژن. گەردون لەسەری دایە خەیاڵێ بۆمان هەروا دەگەڕێ بکۆڵە چاڵێ بۆمان ئاڵە و شەوەوی با چ دەکا بابیکە مەیجەڕ شەوی خۆشە تێکە ئاڵێ بۆمان. خوا دەردی کە داناوە دەواشی دانان مەیخاونە بەران بەرن بە دەروێشدانان گەر باودە نەباویە لەم جیهانەی پڕخەم تاوێک نەدەمان ئەوانی زانا و دانا. زۆر کەس هەیە هەر دەوێژن و نای پێژن ئەو ئێمە بەجێش دەزانن و خۆیان جێژن گۆیا ئەوی کوپەمەی ئەکات دین نییە بۆ ئەو کەسی کوولەکەی دەکات چی ئێژن. هەندێک بە خیاڵ لە دین و ئاوین ژیرن لاویەک بە گومان لە بێگومانی گیرن سەیری دەبێت هێ بگەن کە هیچ تێنەگەین کەمتر لە سەرێ پیاز و پەلکی سیرن. دەنگبێژ و کچێک و گۆشەیەک پەیداکەین خۆشی سەردڵ لە ماو چومەی داواکەین نەهومێدی بەزەی کەس و نەترسی دواڕۆژ با خاوچێ بباو ئاوێ بە ئاگر داکەین. خۆزگەم بە کەسێ نیشان ناوێکی نەبوو لە شوێن پرۆپوس خەیاڵی خاوێکی نەبوو نەکوەک من و تۆ کوندە بەبوو ئاسایی چاوی لە قەڵاوێک بوو کەلاوێکی نەبوو. گەنجت دەوێ ڕەنجی دەوێ وا هات وا چوو چێکوڵ دەچنێ دڕچی لە دەستی ڕاچوو تا شاون نەبوو لەت و جەرجی پاورە چێ دەستی بە کاکۆڵی جوانێکدا چوو.
درویشی کمان شیسه چی ببن بو میجه رجوان ریبر و پیری من بو پیم واوی لمی خانه دبه وی بینم او جین لسوچی فرگدا لیمون بو هۆزاون بڵی مەتاون و بیڕوون و پتە بۆ بوون و دەچن کەس نەئەمی زاونینە ئەو تاریکە شەوێک گەڕان بەبێ ڕێ و جێژ بوون ئەفسانەیەکیان ئەهۆنی چاویان چووە خەو گەردوون کە گەڕا دژی نیازی من و تۆ ئاسمان بەمەچی هەشت و حەوت بن یانۆ بمرم کەلەشم بە من چی هەرچی دەیخوا مێروویە لەگەڵ کۆ بێ چ گورجی کەژ و کۆ ترسی لە مراوی ماوەسیەک لاو بەرژاو کوا تازە بڵێ بە جۆگەدا بێتەوە ئاو پێی گوت بەمەچی کە ئێمە مردین دنیا دەریا بێت راویلکە بەیان هەور و ساو وامانگەوە سەرکەوت لە سووچی ئاسۆ مەیتێکە بخۆینەوە شەوێکە و ئەو شۆ دەستباوێ ملم دەستباوێ ملم مەترسە مانگ ئاوا بێ زۆر دێتەوە سەر بدا لەگەڵ کۆی من و تۆ هەر خۆڵێکە دیت چ زۆر و چ تۆسکاڵێ بوو چەلگەردنی کوڵمەسوور و چاوکاڵێ بوو شەرمێ بکەت تۆزی دێتە چێنی بەرگێت ئەو تۆزە گەڵی ڕوومەتی لێو ئاڵێ بوو هەر پنجە گوڵێکی سوور لە گوڵزارێ بوو ئەو سووریە خوێنی دڵی دڵدارێ بوو هەر پەلکەوە نەوشەیەک لە هەر دێ دەردێ خاڵێکە لەسەر ڕوومەتی نازارێ بوو شەو فێنک و دەرسەوز و وەها مانگە شەوێ شەو فێنک و دەرسەوز و وەها مانگە شەوێ با بخۆینەوە کوا هەلێکی دی هەڵدەکەوێ مانگ هەردێ بەهار دێتەوە تەنیا ئێمەین دەمرین و دەبین جاوگە و لێو لەوێ تا هەل هەیە دڵخۆش بە ژیان ڕادەبرێ لەم خاونوە ڕەشەی لە شە گیان دەردەکرێ هەم کاسە سەرانەی کە دەبینی سۆزی ژێر قاوچ و قولی کاسەکەران ڕادەخرێ هەر شەو بوو لە مەیخانە دەهات ئاوازێ خۆشی لە کەسێک لە ئێمە مەی دەخوازێ بۆ ماوەت و کزی گەلێکی وەک تۆ گەردوون کردوونی بە تۆز و خۆڵی سەر ڕێباز چاوجوان نەدەمی خەوە دە هەڵبێنە سەرێ مەی تێکە لە کووپە چەند قومێکم بدەرێ هاکا قوڕی خاوکی من و تۆش هەڵشێلن بکرینەوە کووپە مەیلەکن گۆزەکە
راندی هور لدشت و در بارانی، بیمی بی دم تام ژیان نازانی، با ایمل سیری سوززارین داخو، سوزی گل ایمه چه بکا سیرانی. تای ما شریجین ببه و چان حل دکره، زانا اوه دلخوش دجی بخم دمره. میجر خمیتی تبو سبینی قیامت، بمتی که تا در فتا شورا دبره. لاوی چلمی صد دل و صد دین دینه، هر تاق قمک مملکتی چین دینه. چی خوش لسر زوی و کومی نابه، تاله که هزار جان شیرین دینه. دلخوشی دامی و دلی خم دبره، فرمسچی رزانه اشک خمبار دسره. زور سیر للام کسی شمی دفروشه، چی چادری پیدا کره مگر می بکره. جاشینی بهاران حرت خونچه و به، لاتوای بهشت اگر هبه وقت او به. میجر وره تا بهشت دنیا ماوه، هشتیچ لمشته بینه نک نوبه نبه. زانا لجهان کسی که خمدا نگره، دل تر بجی وشکی دلا را نگره. تا سوالت جین ببردی مردن دشچه، دستی لملی شوشو یار لا نگره. چون تو بلمی دکی هتا میما به، او روژم خور وک پیدا نابه. نخواز بهار و چیمن و دیمنی گل، توبه چی هزار توبه لتوبه وابه. بوجانی دلان هرمه درمانی به، زانا اوی تامی لمی زانی به. او کون پروی لیوی لمی پیدسرن، بر مالی هزار صوفی به قربانی به. کاتی لزوی و نوش سردردینه، سروت دمی خونچه ماچ بکاو رای جینه. چند خوش لگل خونچه دمی رای بویری، تو بشین او دلت نشجینه. او جوانه که خون دلم بتنیات جاره، باوش بیکا بکن ندم رو باره. چی من گل و سوز پوش و ایمش سرخوش، پیموا به بهشت وایا بلام لیباره. بمبان کنه می جیرکه با می بینه، پیری تلچش باده خوی بنوینه. سرخوش بنالین لنیوی شودا، صد نجریا بازی مرموج دینه. شیخ بجن خرابی گت به شرمی، بو هرچی دست بو بره ساز و نرمی. پی گت بله من وکو دیارم هروام، توش دا خوکو نشان دادی دلگرمی. گردون که بزان یاری بکردا کاری، چون وا پربو لهیچ و پوچ و خواری. کی راست هجار لیو ببارن زانا،
بێمێشک و کەریش لە زێڕە ناڵ و باری گەردون وەکو دێ و بەراوەژون ئاکاری هاواڵی نەزانانە دژی زانیاری مەیجڕ وەرە هۆشم بەرە بەڵکو جارێک لێی تێکتێ بەلای ئێمە بچەرخێ باری هۆشم کە هەبێ خەفەت دڵم دەردێنێ سەرخۆش کە دەبم هۆش لەسرم نامێنێ کاتێک کە نەزۆر مەست و نەزۆر وشیارم جانم بە فدای ئەو دەمە دنیا دێنێ چاو جوانە بەیاونە و کەڵەشێک دەخوێنێ بەنجێک لە مەیجێر بکە بامەی بێنێ داخۆش نەبای بەیان خوناوکەی باران کەی بێنێ لەسەر گۆڕەکەمان بڕژێنێ ئەو کۆشکی ملەی دەکرد لەگەڵ ئاسمانێ شاهانی دەکەوتەوە لە دەرکوبانێ دیتم پەپوسێماونێ لێی دەخوێنێ کوا بگرە و بەردە بەزم و ڕەزمت کوانێ چی لەسەر بوون و نەبووندا دەگری دواڕۆژ چیەکەی دێت چتەوا بۆی دەگری مەی فەرکە مەترسێ بە قەرز نازانی نێوانی هەناسەیەک دەژی یان دەمری بێخەم بە ژیان هەلێکە هاکا مردی تاوێری مەرگ گلاو لە بنیا وردی نازانی لەکوێوە ناردراوی سا بە خودا ناشزانی مەرگ کە مردی بۆ کوێی کردی ناچاوری ئەشێ باوری مەرگ هەڵبگری ناشێ هەموودەم لە ترسی مردن بمری خوێن و ڕەگ و پێستێک و دوسێ ئەسخاونێک وە بزاونە نەبوون بۆچیە خەمدا دەگری وە بزاونە جیهان بە ئارەزووی تۆ دەگەڕێ ئەم چەرخ و خولەی هەمووی بەفووی تۆ دەگەڕێ وە بزاونە کە 100 ساڵی ژیای پاشان چی مەرجێکە لەسەر ڕێگە لە دووی تۆ دەگەڕێ دنیا وەکو خۆیەتی مرۆ نامێنێ تۆ تۆزی ئەویش هەر وەکو سۆزی و دوێنێ ئێمەش کە نەهاتبووین وەکو خۆی وابوو لێشی دەرەچین کە مایەسی ناهێنێ ژیانت چییە تاوچوو کوشلی شاگردی وەستاوی کە گەیشتی تاوشی پیری مردی پوختاوی وتار لە من ببیسی باشە تۆزێکی لە خۆڵ بەرز ببووی پابردی زانیوتە لە 74ەوە هاتی کە بووی جێژی تو لە بیرە 47 ون بووی ئاسوودە بژی 1000 کەرت پێتی بڵێم نایەیتەوە گەر مردی ئیتر چووی هەرچووی مەیتێکە بەخۆ دەرفەتە هاکا و مردی لەم ژێرگڵە بێ هەواڵ و بێ هاو دەردی وا پێتی ئەڵێم شتێک لە لای کەس مەیڵێ نابێتەوە گوڵ هەلکە گوڵێ بابرێ گەردون وەکو منداڵ لەبەر بێکاری خستینە دەرێ وەک مت و مۆر بۆ یاری تاوێکی لە بەردەستی ئەوا دێن و دەچین دەخرێنەوە سندووقی نەمان یەکجاری ڕاوێرە دڵت خۆش کە چما خەم لەبەری دەرفەت لەدەست ئەگەر نەدەی بەختەوەری یەک جاورە کە دورواویەوە هەڵنادەیەوە هۆشی بدەرێ مرۆی نەسەوزە و کەوەری
ام خلق کارگاه خدا دیت داره هر کاری اویش استیسته به و حل دوره ای خواهی اگر باش بو لپای چی نتشت گر پوش چروکه چی کردویه بره سرخوش دلینای پیاله یک بشچینه هر توز لبار و ریک و پیک بنوینه خواو او همولا شناس کلاو چاکه بوس ریچ اخاو لداخی چی ارزینه پرسیم و نواریم و گرام لیر و لوه هیچ بلگه نبود همی گمانم بروه ناجین به خیال او بهار اینایه تا ما و جیان با دل دستمان نکوه گردون بدزی دوین للام درکانی هرچی به سر دل دسیمت زانی لم چرخ و خلم داد صلاتم بوایا خم استراحاد کرد سرگردان میجر می برباری خمان می بابه چانا به جهان به ام باد دل چابه سدیت برای لریجیان جوی مدره هرگز وکو آوات دلی کس نابه سوچک لکلا و یک لبر لابای دیکولی بدندوچی سری پاشای پیم وابو دله بمگره گردتوانی بو کلی سندخم دستت نایه دیم گوز کرک خرید شیلا دوینی دنجی که مبیست باوک کری ادوینی رولم بزید ببابی خود دانایا ممشی لبقو بهمنی پیملینی میجر ورو میبین زبونی بوچی با پی بکنین داخل درونی بوچی چه پرسی به تو کرد لنبون و بونا بیهوده که زیبون نبونی بوچی هر کس که دستی به تیکنان برسه لاکوخی هبه شوانتی دا و حسه چند خوش جیانی و چه آزاده بدل بو خوی به نه آقا به نه بردستی کسی روزی و تمنت بتر بکی ناتوانی بزور کمیش پروش و سرگردانی زر دست و سانی تو بزوزیشی بدم آواتی دلت لمیو بکی نازم نی خوی و نپوشی ادی بوچیت کوشی سرقالی شو روش دکری و دفروشی لیو ترکب می لیوی کچولیک بمجه جرگل خربی پروشیان دلخوشی برواد که به دنیای لتک ما بدمه بروان لگورسان و رامه نکمه میروله که چه شوی دکن لیروله به هر یک لدمی دای گلی خونچه دمه
دستم که بروی بای خدا آسایی، گردون ترم دخست روسانایی. بدبختی بشی نزان و نامردان با، دلخوشی مدا بران بری زانایی. میجر ورگا زویل پشته بمچی، بادم بدهید جند و فرشته بمچی. میخانه کم نشان ده اوسا دنیا، مزگوت هموی دیر و کنشته بمچی. یان دسم بهشت هوری لدورم کوبه، یان آگر جیگم بتزو بوصوبه. جانیک و میونی و بهارک بو من، چیم ناگره کرد قرزی بهشت بو تو. دلبر که بمان داوت میکو ماچه، دلبر که بمان داوت میکو ماچه. بر مال اردن بتونی آگر داچه. دلتر لجهندم آبسا درچی بهشت، جیرا و بقر تازه کسی تیناچه. میجر لم برواو نبسیلی چاوه، را بردو نهاتو لسرت درباوه. تاکی غمیزو کستکم و در هاتم، میته که وخوین درنگوزوی پیناوه. میخوره وکان دورن ساز دین کوره، میجر ور با دفر شراب هل چوره. دیزانی خدا روژی بره میخوری، تیچی مده زانستی خدا ناکاره. میخوره و بم بتوچی تو ری بوچی، تو بوچی بزنجی خمی من دا روچی. چی تاول آکاری امو او کاکا، باشتر اویا که خود بزانی تو چی. میخوره و نیول ایم هاتو یگمی، خوشک بدزی هزار دزی و حیزی دکی. فیزمان بسرال مدم السیناکی، هر کار دکی هزار کرد خوزگه بمی. جانی به پلو و به نوستان روی، روزگار ژیان وک شبی مستان روی. ام جینه که هر دمه چه دنیای دینا، داخم که به بیهوده لدستان. زستان ژیان و قلی مرگ قری، پیری ملیک بو رجلاوی میبری. بالدار جوانیم للچی آواتم، هاوار لمن سزو بزو نشتو فری. رابر تمنم همو بنا فرمانی، نینوچ دلم لتوتی جنجی هانی. هشتا به همیدی بزیم چون هرگز، پیم وانه بودوانی هر بتاکم زانی. ام خلکل کارگاه خدا دیت داره، هر کاری اویش سیسته بیو حل دوره. ای خواه گر باش بول پای چی نتهشت، گر پوت و چروپ چه کردوی بای. سرخوش دلنای پیاله یک بشکنه، هر تازه لبار و ریک و پیک بنوینه.
خوا او همولا شناس کلا و چاکە بۆ ترێکی ئەخاو لە داخی چی ئەرزێنێ پرسیم و نواریم و گەڕام لێر و لەوێ هیچ بەڵگە نەبوو تەمی گومانم بڕەوێ ناژین بە خەیاڵی ئەو بەهارەی نایە تا ماوە ژیان باودە لە دەستمان نەکەوێ گردون بەدزی دوێنە لە لاوم دەرکانی هەرچی بەسەرت دێ لە دەسێمت زانی لەم چەرخ و خولەمدا دەسەڵاتم بوایە خۆم ئێستەرەها دەکرد لەسەر گردان مەیجەڕ مەیە بەرباری خەمان مەی بابێ چانا بە جەهان بە ئێمە باد دڵ چابێ چت دێتە بەرێ لە ڕێژیان گوێی مەدەرێ هەرگیز وەکو ئاواتی دڵی کەس نابێ چووچێک لە کلاوەیەک لەبەر لابایە دێکۆڵێ بە دندوچی سەری پاشایە پێم وابوو دەڵێ بمگرە گەر دەتوانی بەو کە لێ سوێن دەخۆم لە دەستت نایە دیم گۆزەکەرێک خوڕی دەشێلا دوێنێ دەنجێکمە بیست باوکە کوڕی ئەدوێنێ ڕۆڵم بەزەیید بە باوی خۆت دانایە مەمشێ لە بەقە و بەهێمنی پێم لێنێ مەیجەڕ وەرە مەی بێنە زەبوونی بۆچی با پێ بکەنین داخ لە دەرونی بۆچی چێ پرسی بە تۆ کرد لە نەبوون و بوونا بێهودە کەزەی بوون نەبوونی بۆچی هەرکەس کە دەسی بە تیکەناوێ بڕەسێ لاکۆخی هەبێ شەوانەتیدا و حەسێ چەند خۆشە ژیانی وا چە ئازادە بەدڵ بۆ خۆی بێ نە ئاغا بێ نە بەردەستی کەس ڕۆزی و تەمەنت پتر بکەی ناتوانی بۆ زۆرەکەمیش پەرۆش و سەرگەردانی زۆر دەستەوەسانیت و بزۆزیشی بەدەم ئاواتی دڵت لە مێو بکەی نازان نەیخۆی و نەپۆشی ئەدی بۆچیت کۆشی سەرقاڵی شەو ڕۆژ دەکرێ و دەفرۆشی لێوتەر کە بەمەی لێوی کچۆڵەیەک بمژە ژێرگەڵ هەرەبی پەرۆشیان دڵخۆشی بڕوات کە بە دنیاویە لە تەکما بەدەمێ بڕوانە لە گۆڕسان و ڕامێ نەکەمێ مێرولەکە کێشەوەی دەکەن لێر و لەوێ هەر یەک لە دەمی داویە گەڵی خونچە دەمێ دەستم کە بڕۆی بایە خوددا ئاسایی گەردوونە ترم دەخستە ڕووسانایی
بدبختی بشی نزان نامردان با دلخوشی مدا برانبری زانایی میجر ورگا زویل پشته بمچی بادم بدهید جند و فرشته بمچی میخانه کم نشان ده اوسا دنیا مزگوت هموی دیر و کنشته بمچی یان دسم بهشت هوری لدورم کوبه یان آگر جیگم بچزو بو صوبه جانێک و مەیونەی و بەهارێک بۆ من چیم ناگەرەکە قەرزی بەهەشت بۆ تو دڵبەر کە بمانداتەمەیەک و ماچێ دڵبەر کە بمانداتەمەیەک و ماچێ برمال وردن بتونی آگر داچه دلتر لجهندم آبسا درچی بهشت جیرا و بقر تازه کسی تیناچه میجر لمن برضا و نبسیلی چاوه را بردو نهاتو لسرت درباوه تا کی غمیزو کستکمو در هاتم میته که وخوین درنگوزوی پێناوێ مەیخۆرەوەکان دەوەرن و ساز دەین کۆڕێ مێجەر وەرە با دەفری شەراب هەڵچۆڕێ دەیزانی خدا ڕۆژی بەرێ مەیخۆری تێچی مەدە زانستی خدا ناگۆڕێ مەیخۆرەوە بم بە تۆچی تووڕەی بۆچی تۆ بۆچی بە زەنجی خەمی مندا ڕۆچی چیت داوە لە ئاکاری ئەم و ئەو کاکە باشتر ئەوەیە کە خۆت بزانی تۆ چی مەیخۆرەوە نیو لە ئێمە هاتوو یەگەمەی خۆشت بە دزی هەزار دزی و حیزی دەکەی فیزمان بەسەرا لێ مەدەمەستی ناکەی هەر کارێ دەکەی هەزار کەرەت خۆزگە بمەی جانی بە پەلەو بەبێ نەوەستان ڕۆیی ڕۆژگاری ژیان وەک شەوی مەستان ڕۆیی ئەم ژینە کە هەر دەمێکی دنیای دێنا داخم کە بەبێ هۆدە لە دەستان زستانی ژیانەوە قەلی مەرگە قڕی پیری مەڵەیەک بوو ڕەجی لاوی میبڕی باڵداوری جوانیم لە لچی ئاواتم هاوارە لە من سزوو بەزوو نیشت و فڕی ڕابرد تەمەنم هەموو بەنا فەرمانی نەینووکی دڵم لە چەوتی ژەنجی هانی هێشتا بە هومێدی بەزەییم چون هەرگیز پێم وا نەبوو دوانی هەر بە تاپم زانی فرموت عذابم هەیە ترس و لێبێ لەم گفتە دەبێ ئەوی بترسێ چێ بێ تۆ ڕەحمەتی لەکوێ بێ عەزاب بێکارە ئەو جێیە کە بێ تۆیە دەبێ لەکوێ بێ چاوم کە بە گریانەوە بوو یار تاوێ دەیڕوانی لە ئەشکی من بە گۆشەی چاوێ بەم چاکێ لە نیازی گەیشتم کە دەڵێ تۆ چاکە بکە و بی بەدە ئاوی هاوێ
بولێڵەکە هاوت مەپرسە کەنجەی ساڵە مەیفڕ بکە لە خوڕێنی بە تاس بە پیاڵە شێخ وازی لە هەنجون و گەزۆیە و من مەی تاڵە دەبێ حەق بێ دەڵێن حەق تاڵە. شێخ ویستی لە دەردی یار و مەی چاوبمەوە بۆ ژینی لە پاشمەرگ ئەشێ پابمەوە نازانێ کە بۆچ هۆگری یار و بادەم پێم خۆشە لە حەشریش دەگەڵی ڕابمەوە. گۆیا لە بەهەشت مشەی کشە و خۆراوکە فەوەری و کوڕ و هەنجون و شەرابی پاوکە بۆم تەیە کە بە یادی کۆنە قەرزان مەیجەڕ ئەم دەنجی دەهۆڵە تا لە دوور بێ چاکە. لێم بۆتە مەتەڵ بەهەشتە جێگەی هەورە هەنجون کەرە و شیر و مەی و کافورە با ئێن بەمەی لێرە بەهەشتێ ساز بین تا پیاوی هەژار دەگاتە بەغدا دوور. شوشەی مێکت بۆ چێڕژاندم خوایە وەک شوشە نەشە و دڵت شکاندم خوایە مەیخۆرە منم کەچی یەکی تر دەگرێ من بورە لە پەردەدا گەیاندم خوایە. دنیایە لە کەودە بێگوناهێکی نییە کەس بێ هەڵنەژیاوە لەسەر ئەم زەویە من کردە خراپ و تۆش خراپم توشکەی جیاوازی لە نێوان من و تۆ خوایە چییە؟ بەخشین لە گوناه و هەڵە چاو پۆشینە تۆ چۆن هەڕەشەت بە ئاگری پڕتینە بمبەخشی بە نوێژانەوە کەسمان لە کەسە بە گوناهەوە بمبەخشە دەڵێن بەخشی. مەیخۆر کە نەبن کاولە بن مەیخانە خوێنی 10,000 تۆبە لە گەردنمانە بەخشین چ دەکاو ئەگەر گوناه باری نەبێ لە گوناه و بەخشین وەزەی خوا جوانە. هەڕێیە بڕیم گشتی هەڵە و لاڕێیە وا دێمە پەنات باری گوناهم پێیە بمبەیتە بەهەشت ئەگەر بنوێژ و ڕۆژ و سەودایە ئیتر بەخشیشەکەت لەکوێیە؟ کێ ڕۆژی بەرێ پڕی منی شێلاوە کوڵکە و مەرەزم بە کام تەشی ڕەسراوە کارم کە یەکی نەگرت و لێم ئاڵۆزا سوچم چییە لای خۆتەوە هەڵپێچراوە.
ئەیکە چێنشین شێخی بە سۆرە و تۆرە پێت واو نەبێ هەر مەستیەکارم زۆرە من خوێنی ترێ دەمژم و تۆ خوێنی هەژار جوابم دەرەوە کێ یەکتر خوێنخۆرە دەروێش وەرە ئەم هاوهوەت بێخێرە دەمبەستەی و تۆزاوی وەکو گاجێرە خوا چاوی لە دەستت نییە ڕۆژووی بدەی ژیاونێکی کە پێداوی بەمەی بسپێرە دنیا بەدەستی دەستەکەر و گایەکە هەر داوشەکەرە و وەزیر و پاشایەکە دیندار بە کەسێ دەڵێن نەزان و جێجە هەر کەس کە دەڵێن کافرە زانایەکە خوێنتاڵی مەلا بەڕیش و پەشم و جبەوە ئەمڕۆش لە دەست دەچی بە بیری سبەوە زۆر وشکی دەبی بە دەستە چیلەی ئاگەر فەرموو وەرە مەیخانە دەمێ تەڕ ببەوە وا چاوخی گوڵە و داڕ و دەوەن گوڵپۆشە دەروێش وەرە بەر وەرگرەمەی بینۆشە بڕوانە لە گوڵ بە عەقڵی تۆ پێدەکەنێ بۆ بیری جەهەندەم دڵ و ڕوو ناخۆشە کەلا دەنگی سازێ هەڵاو زەنگامە لەو کەلا چرکەی سازێ هەڵاو زەنگامە چرکەی خانم نازێ ناسکەینەودامە چرکەی خانم خازێ ناسکەینەودامە چین لەسەر چینە زلفی چینچینە لەوەدن ئاگری کرداوە یار بەرەو ڕووی ماڵانات بووگمەی کرداوە شەو لەسەر سینەی ساکی ڕۆژمان کرداوە لو مدرسة دسي الجرعة بايجان دو دفتراوة دسي الجرعة بايجان بعد دفتراوة شين لسر شينا زلفي شينا لازم أجري كرداوة يربرو الرمالانات دوق ما يكرداوة شنجواني ليلي جان دو أسوراوة أواتو دارويار من جدام كودي أواتو دارويار من جدام كودي ليش بفكر يار سويلا كودي ليش بفكر يار سويلا كودي لو كلا دني ساز اگر نبوایت بابونیتوا تو اگر نبوایت بابونیتوا من ایشم شیبولیل بم کزوچوا من ایشم شیبویت بم کزوچوا این لسرچینا دلسی چینچینا لازم آگری کرداوا یار برو روی مالانات دوگ مای کرداوا شول سرسینا ایساسی خواهمان کرداوا أواتو دارويات بخوضان سفادي وي أواتو دارويات
خودم سپادی جنکی را خوندم جوان دلکم بونادی جنکی را خوندم لیلم بونادی سیل سرچینا زلفی چینا لودن آگری کرده یار برو ریمالان هات زودمی کرده شول سرچینا منشی خاون برده هر کس که توا و ناتواوی ماڵە چێ خێوی کوڵاو کاڵە بۆ خۆی کاڵ خوێنتاڵە هەتا ملان لە ناو شیرنایی چێ ڕووگەش و خوێن شیرنە ژینی تاڵە خوێنتاڵ دەوێ ئێسچی گرانت گەرەکە بۆ تێ چێ بچوو کە دەرد و ژاونت گەرەکە خوێنتاڵ دەوێ ئێسچی گرانت گەرەکە بۆ تێ چێ بچۆ کە دەرد و ژاونت گەرەکە مەیخانەیە جێی لێو بە بزەور و خۆشان مەیجێڕێ ببینە گەر ژیانت گەرەکە خەیام کە سەرت گەرمە بەمەی دڵخۆش بە دەست لە ملی کچۆڵە یەکدەکەی دڵخۆش بە دوا ڕۆژی هەموو شتێک نەبوونە و چوونە وای داونێ هەر نەبووی کە هەی دڵخۆش بە گاوێکە لە ئاسمان ناوی کۆیە گاوێ کە دەڵێن هەڵگری هەردوو بۆیە سەیری کەرەگەل بکەی لە ناو ئەم جووتە گەرژیر و بەبیری سەیری خۆش بۆ تۆیە ڕۆیین و زەمان پشێ و ئاڵۆزاڵ سەد گەوهەر و دوڕ یەکێکی لێ نەسماوە داخی بە دڵم هەزار وشە و بیری چاک کەر بوونەتە لەم پەر و نەبێژراو ماڵ ئەی خوایە لە کارت سەریزانا جێژە شیرناوی دەنێیە دەم دەڵێ مەی چێژە خۆت جوانی درستەکەی دەڵێ مەی بینە پیاڵەیەکی پڕاوە لاوری کەوە مەی ڕێژە دیم پیرە لە مەیخاونە سەری دەخلاوە ناترسی وتم کە بمرە چیت بۆ ماوە فەرمووی وەرە پێداکە گەلێ وەک من و تۆ ڕۆیشتن و کەس نەهاتەوە لەولا
ڕێگە درێژەوە کە مەرجی ناوە چه هاتەوە باس و خەبەری هێناوە وەستان لە دوڕێیاوی نیازی پرۆپوت بێهودەیە هەرچی چوو نهاتە دواوە خشت پێژی هەتا پنجە بەسەر دەریاوە ئاخ چەند دەرقم لە بتپەرست هەڵساوە کابرای کە دەڵێ دەستە جەهەندەم خەیاڵ چۆن زانی چ دێوێک خەبەری پێداوە دووڕووی بەسەر و دەکەم مەیخانە ئەم ڕێشی سپی بەمەی بڕەنجە جوانە پێوانی تەمەن گەیشتە هەفتا تاکەی خۆم هەروەکو هەم نیشان نەدەم شێتانە مەیتێکە هەراوی پێم دەڵن بێدینە چۆن ڕەنجە بەرم پڕۆم لە هەشدا شینە بەرماو لە گونا پۆشەکەشم وا شڕ بوو هەڵ ناگرێتە قەڵ بەبیکەین پینە مەیجەڕ وەرە بۆم تێکە دڵم زۆر تەنگە کێ باشە هەموو کەس دەڕوو سەدڕەنگە بامەی بپەرستین و ئیتر واز بێنین تاوا بێ مسڵمانەتی شەرمونەنگ مەیجەڕ بەسەرت پردی سیڕاتی شکەڵەکە سەیرانی بەهەشت سەیری دووچاوی بەڵەکە زۆرم لە خوداویست و کەمیشی نەگەی هەر تۆ وێدەم داتێ ئەویش نەمگەرەکە و دوورە کتێب بگرە گەمەی منداڵە ژیربیری لەسەر شەراب و لێوی ئاڵە هۆشت بێ هەتا خوێنی نەڕەشتووی گەردوون تۆ خوێنی کچی ڕەزان بڕێژە پیاڵە تازەم کە بە کۆنەمەی جیهانیش کەونە زۆر لاش و سەری تێوە درا ئەم تەونە چۆن هاتی چلندەتی چلون بووی و دەبی خەودات نەگرێ وەکو خەیاڵ خەونە لەم بیرەکە چین نهێنی پشتی پەردە هەر بیرەوەرێ کاس و بەداخ و دەردە ئەفساونێکی دوور و درێژ و بێبن دەستێ بەرە بۆ پیاڵە دەست لە چم بیستوە لەم جیهانەیان چیم دیوە زانی و چییە هیچ نەبێ نیوە و نیوە مردن چییە مردن چییە هەرچی دەکەم و دەکرێنم شێواوم و سەرنابەمە دەر لەو شیوە لەم هاتنە بێهودێ بیرم شاشە سەرباری خەمان بیر و خەمی ئەو لاشە مەیجەڕ وەرە قۆڵ هەڵکە گڵێنت بێنە خەم چڵکی دڵە بەمەی بشۆرین باشە بێدڵ بەرومەی تەمەن بەسەرچوون هیچە بێڕەنجمەی و دەنجی بلوربوون هیچە ئازاد و بەدڵخۆشی بژی چەند ڕۆژێک ڕابێر لە هیچ بیر مەکە گەردوون هیچە
میجر ور بمتێک ئەڵانی وەشەوە بەس بیرە لە مزگەوت و کەنیشتان بکەوە دڵتەنج جەهەندەمی و بە ئاواتی بەهەشت دایناوە خودا چەند دەری بەس لێکی دەوە دڵتەنجی مەرگ نابێ ئەوی لێزانە ئەمانەوەمان وچانی ڕاجێزانە تێرسەیری گوڵت نەکردووە بۆتەوە گڵ لە شوێنی گوڵە نەورۆزە گەڵا ڕێزانە زستانە هەتا ڕوو دەکەمە مەیخانە هەر لاسچی گوڵە و لە دەوری ئاگردانە وە دیارە نەیاری جوان و خۆشە جیهان تۆڵەی دەمی پێکەنینە ئەم سوتان ئەم هاتوو چوونی ئێمە چی لە دوایە چی واهێ لەم گڵۆڵە هەڵکاتایە ئەو لاوشە هەموو دەکەونە ئاورجی نەمان سوتمانی وهام نەدیوە دووکەڵ نایە هەرچێکی هەڵێ بەشی لە ئاوا بوونە سەرکەوتنی هەوراز و بەرەو ژێرچوونە شینبووی لە زەوی پێدەگەی و دەتهێڕێ ئاشێر خودا و ئاشەکەشی گەردوونە ئەم کۆنە سەرا و پەردەکە دنیای ناوە شایی لەبەرێک شینە لە 500 لاوە ئەم خوانچەیە بەرماوی هەزار جەمشیدە گۆڕە و گەلە بارامی تیا نێژرا هەر بێنە بەرە و هەڵخڵ و هات و چۆیە جۆ هەڵخە هەموو دەنجی بژی و ڕۆڕۆیە خەرمانی ژیانە سوورە گەردون سەرکار ڕۆکردن پێوانی مەیە لەو کۆیە هەر خاکە هەیە خۆڵی لەشی یارانە هەر چاو دڵی دڵبەر و دڵدارانە وەک ئاو کە هەور خۆڵ و گڵیش هەڵبگرێ تا ڕۆژی هەشر تەوژم خوێن بارانە ئەی خواویە چ بێوەفایە ئەم دنیایە دەرد و ڕک و چینەگشتی هەر لەم ڕایە بڕوانی لەناو دڵی ڕەشی خاکەڕا زۆر گەوهری تێداڵیە کە نرخی نایە خاچێکە لەژێر پێ و پلی شوانانە سنگ و مەمک و کوڵم و دەمی جوانانە هەر خشتە لەلا قژبنی دیوارێکە یان شانی وەزیرە یان سەری سوڵتانە هەر سەوزە کە تازە لە دەم ئاوی ڕواوە وەک تازە خەتێ لە لێمی لاوی ڕواوە هەنگاوی لەسەر شینکە بە پارێز دانێ ئەو شینکە لە خاوچی مەستە چاوی ڕواوە
بۆ ئاوی شەوێ گۆزەشکاوێک لاومە فرمێسکی وشک نابنەوە بێ ئارامە کەلەی سەری شاو دەست و پلی دەروێشە تێکەل بووە نازاندرێ کامەی کامە ئەم گۆزە کە جێ ئاوی کرێکارێکە ئەم گۆزە کە جێ ئاوی کرێکارێکە چاو و دڵی چەند وەزیر و خونکارێکە هەر پیاڵەمەیەک بەدەستی سەرخۆشێکە کەلەی سەر و مێشکی ژیر و شیارێکە ئەم باودەیە جیانە چۆتە لاوشەی پیاڵە وەک من بەرواڵە جوان و ژینی تاڵە ئەم شوشەمەیەی کە تۆ دەڵێی پێدەکەنێ فرمێسکی هەژارانە لە خوێن دارماڵە گەردوون مەیەکەی مەرگە جیهان مەیخانە دەرخواردی ئەدا هەر کەسە لێی میوانە بینۆشە بەڕووی خۆشەوە گەرنۆرەت هاو جەژنێکە شەپۆڕێکی دەگەڵ یاران تا باوغی گوڵی بەخت و جوانیت لەبەرە سەرخۆش بە دڵت خۆش کە چ وەختی کەسەرە ئەو ڕۆژی لە دەست دەچێ و گیر ناویەتەوە چەپگەردی زەمانە دژمنی قەستە سەرە پێشی من و تۆش ڕۆژ و شەوێک بوون کاکە گەردوون لە گەڕانا بوو وەکو ئێستاکە لەم سەرزەویە لە هەر جێ پێوە گوێزی خۆڵ و گڵی چەند چاو و دڵە ئەو خاکە بیرکەم بتەنە ڕاویەڵەکەت بێپۆیە مەیڕۆ کە لە کووپە چرەوای ڕۆڕۆیە ئەمڕۆ کە بە فیز و قۆزی سۆزی تۆزی بابردێڵە کە دواو بوو جەهان بۆ تۆیە باوی مەبە بە ژیان و کەمی ڕامێنە زۆری وەکو تۆ ئێستە سەتی لە شوێنە دڵخۆش بە هەتا ماوی مەرگ وا لە کەمینە تا تۆش نەڕفێن ڕاوی بەشت بڕفێنە بێهودێ بەس لەسەر مەخۆ بنوێنە بگرە و بکوژە کۆکەرەوە بستێنە سەرکاری مەرگ گەلێ لە تۆ زۆردارتر دەتگاتە سەر و دەڵێ بەشی من بێنە دەرد و خەمی من کە هێشتێ نەبڕاوەتەوە خۆشی تۆ کە دەنجی لە جەهان داوەتەوە هەردووکی دەچێ نە ئەو دەمێنێت و نە ئەم گەردون لەگەڕە و هەزار تەڵەی ناوەتەوە دنیات بە خەیاڵی خۆ لە توربین ناوە
زێڕت هەیە عەرزت هەیە دێمە و ئاوە ئەو ڕۆژی مەرگ سرت ئەدا سەر بەسەرین هەردوو گەزە خاوکی گۆڕ و تۆپێک جاوە خۆ بەس بدەخە و کە هۆش و بیرت پتەوە ڕابێرە ژیان بەمەی ئەگەر ڕۆژ و شەوە مردن کە براوی گەورەی بۆ خەو هەردێ ئەو کاتە لەناو نوێنی گڵا تێر بخەوە توی بەجێم دێڵی عەزیز توی بەجێم دێڵی توی بەجێم دێڵی عەزیز توی بەجێم دێڵی وەک تۆ سەوزایایی باغ بەجێ دێڵێ تغداوان بەجێ دێڵام وەک تۆ تەموانێت شاخ بەجێ دێڵێ وان بەجێ دێڵم عەزیز وان بەجێ دێڵام توش بەجێم دێڵی عەزیز توش بەجێم دێڵی وەک تۆ سەوزایی باغ بەجێ دێڵێ وەک تۆ نەستی خۆر سوار بەجێ دێڵێ عەزیز وان بەجێ دێڵام چۆن وشەی تادار زار بەجێ دێڵێ وان بەجێ دێڵم برام وان بەجێ دێڵام هەر دەرد و کوڵ و ژانە ژیانی ناوە تۆ بەفری گەلاوێژ و مەرگ وەک تاوە ئەو تاوەتیا ماوی مەتاوێوە بەخەم خوا ئاوی ترێ هیمی جەهانیش ئاوە ڕاست دەوێ کاکە لێم ببیسی چاوکە جوانێکی پەیاکە باودەیەک پێداکە خوا کاری جەهانی کرد و لێبۆوە ئیتر لە سمێڵی من و لە ڕیشی تۆ بێباکە چۆن ڕوویداوە ئەنجامی چییە و بۆ چییە چی بدواوە هیچ کەس نەبووە و نیشە بەڕاست بیزانێ هەرکەس بە خەیاڵ شتێکی بۆ هەڵداوە لەم جەغزە کە شوێنی هاوتوچۆی هەموانە بێژێر و سەرە و دوور لە پواو نسوانە کێزانی لە کوێوە هاتووە و کوێوە دەچێ وەزاو نەزان وەک یەکە سەرگەردانە
جاری به دست خۆتە خراپە و چاکە خۆی خۆیەتی هەرکەس گەشە یان خەم ناکە بێچاورەترە لە تۆ هەزار جار گەردون بەس سووچ و هەڵەت لە سوکری گەردون ڕاکە چاوم لە لچی هومێدە بۆم دانایە ئەی خۆزگە کە داش دەهات بەری هەبوایە زیندانە ژیانم دەرەتان نابینم ئاڵۆزگرێ پوچکەیە ئەو هەوتایە چاوبەستی فەلەک دەستی بڕین کوێرانە خستم یە جەهەندەمێک ناوی ژیانە دەردیمە ئەگەر نەهاتوان بێزانم ڕووناکەنە ئەم خەیمەشڕەی خەمخانە بارانە دڵۆ پێکی ڕژا دەریاوە خۆڵێکە گەڕ و خۆڵە لە بەردەم باوە ئەم هاتی ناو ژیاو نچوونە چۆنە مێشولەیەک و تۆزێ گەڕا و گەڕیاوە وا باشە پەنابەرینە بەرمەیخانە هەفتا و دومینەت بەمە چی شەڕیانە کەوتونە بیابانی نەزانی بێڕێ کوێرن لە شەوی ڕەشاون خۆلێکدان هەر کارێ دەکەم ڕۆژی بەرێ نووسراوە بۆ چاک و خراپ خوا قەڵەمی لێداوە پرسیار و گوناهی کردەوەم بۆ لەمە نووسراوە دەبێ بیکەم ئیتر چی ماوە گەردونم چسە چێ بێفەرە ڕوود لێناوە تێر و تەسەلە و برێکی پڕ نەدراوە بێشێ و سەرەنێنەوە هەزاران زانە بمبورە ئەگەرچی پیری بیرت خاوە گەردونی چەوێڵ هەر بە چەپی سووڕاوە هەر بۆیە ئەوی ڕاستە تیا داماوە بڕوان لە هاوڵەتی شوشە و پیاڵە خوێن کەوتە نێوان و لێو بەلێو چەسپا مەیجەڕ وەرە ئەم هۆشە بەکارم نایە مردن ڕەشەبایەکە ژیانم کایە بۆم تێکە لە گۆزەی مەیەکەت ها کاتیت گۆزەک لەگەڵی منیش لە ناو کەڵدایە خوێنتاڵە خەم و دوژمنە خۆی لێلادا خۆشی لە کەسێک لێو بە بزە و دڵشادە مەیجەڕ وەرە هەر ڕەنجی لە دنیا کێشان بەربادە دەسا بنگەیە خۆت و بادە کێ ڕەنجی ژیانە کێشە ئازایە کوڕە بارانی لە زیندانی سەدەفدایە دوڕە پیاو بۆ خۆ بمێنێ ماڵی دنیاشی دەبێت پێوان هەلێک بەتاڵە زۆر جاری زێرگەرچی نەسەر مەیاونی پیاوی ژیرە
بێدرا و هەژار لەسەر زەوی یەخسیرە دەستەنجێوە و نەوشمل خوار و کزە گوڵ پێ دەکەنێ لە باخەڵی دالیرە گوڵیاخە دەکاتەوە بەرامبەر بە شنە بولبول دڵی خۆشە کەوتە ئاواز و قنە تا تۆش و گوڵیش نەبوونە تۆزی بەربار مەیبێنە لە گوڵزارە بخەین باڕ و بنە نازدارە بەهارە سەوزێ دەم ئاوە کوا دەف و پیاڵەمەی دڵم تەنگاوە گەردون گەلێ وەک تۆ منی سەدجار سەدجار بە پیاڵە دروست کرد و لە بەردی داوە چاوجوان وەرە لام بەخەم بڵێ بەولاوە لێم هاوڵێ هەتا داوی ژیان نەپساوە نەورۆزە چیمەن سەوزە دەمێ سەرخۆش بین تا سەوزە لە سەر گۆڕەکەمان نەڕواوە پەنجەی گوڵی ڕوومەت گوڵەکەم گوڵچینە پەرژینی بە گوڵ گوڵ لە گوڵم پەرژینە تاوشینکە لە گۆڕە با بە یەکتر شاد بین داخۆ چ دەمێ لە دەوری گۆڕت چینە بۆ دەردی دەڕون و کوڵی دڵ مەی چاکە هەر کوپەمەیە و لەسەر زەوی دڵ پاکە لافاوی خەم و کەسەر کە دەوری لێداوی مەیخانە گەمی نوحە بەلەز بۆی ڕاکە مەی بیرەوەری چاوخی جوانی خۆمە ئاوراز و گلەی ڕۆژ و شەوانی خۆمە ئاڵە وەکو چاوەکەم لە دووری یاران تاڵە و بەلەزەت وەکو ژیانی خۆمە مردی بەرەمەی خانە ڕەفی تێدایە ئەو بوونی لە مەیدێ نەفەسی عیسایە دەرخۆنە کە دەخرێتە سەری کوپەی مەی تاجی سەری سەد کاوس و جەم هێژایە مەیجەڕ وەرە دەست مەجێڕەوە مەی بێنە مەیژینە لە ناو لەشە و لە ڕێکدا خوێنە چێ دیتی شتێک لە ئاگر و ئاویشە مەی ئاوی ژیانی مەیە خەمسوتێنە خۆڵی لە شەکەم بە تایبەتی خڕکەنەوە مەی لێ بدەن و باشی تەڕ و بڕکەنەوە خشتێکی بپێژن لەمە بەڵکو جارێک مەیخانە کەلێنێکی بەمان پڕکەنەوە چیتە لەگەڵم جیهانە کەوتوویەملە باوی کە دەڵێن بەختەوەر و جێگەزلە کەم پاڵدەوە ڕەشماڵی لەشت تێگەتە پێ ئەسندێکی کرمۆڵە پەدوسنجی شلە ڕامان و کزی بەسە وەرە مەی تێکە وەداونە هەموو کار جیهانت ڕێکە خۆت داون لەسەر پەلکە گوڵێک ئاونجی مەرگت بە گەزنجێکە تەمەن تاوێکە لەم خاونە دوو دەرگاونە کە پێت تێناوە هاتووی بە پەلە و دەچێ دەرێ لەولاوە
ژینت بەخەفەت باوریە مەرجیش سەربار پێت وایە نەدۆڕاوی خەیاڵت خاوە بش بوو بێ وەفا ئێستەوە جاخی کوێرە چی ڕاستە لەوانەی دیوتە یەک بژمێرە هەر کووپەمەیە هەواڵ دڵپاکە و بەس بێفێڵە مەترسە خۆتی پێ بسپێر مەیخاونە دەگەڵ هەم دڵ و هەم دەم تۆشە دەم بۆ دەم و دەستێ بەری بۆ مام خۆشە زکووپە نییە لەمەی دمەی بێت دەم و ژەم بۆ لەم پەریخەم دەم دەم کەم کەم خۆشە دۆستێکی بەڕاستی خەمڕەوێن ماوەنەمەیە ئیتر هەموو دۆستاویەتی دنیا گەمەیە چاخی گوڵ و یاڕێکی گوڵندام و مەیەک ڕابوێری بدڵ دەمێک ژیان هەر ئەمەیە حەیفم لە دڵێ دێ کە بەبێ سووتمانە دڵداوری تیا نەکردووە هێلانە هەر ڕۆژێک کە بێ دڵبەر و بێ دڵداری بێنرخە پرۆپوچە زیانی ژیانە پشکوتووە گوڵ چ دیمەنی شەنجی هەیە مەیجەڕ وەرە بۆم تێکە دڵم ژەنجی هەیە بەس بۆم بڵە چیرۆکی بەهەشت و هۆری خێوجنە ڕەنجی نییە هەر دەنجی هەیە با جەژنی بەراتە و شەوی ڕۆزیدانە سەرکاری خودا گەرمی گەز و پێوانە مەیجەڕ بەشی من وەرگرە خۆم سەرخۆشم تا ڕۆژی مەرگ جێگەمە ئەم مەیخە پیرم و ئەوەتی لە بیرمەژینم تاڵە هەر خۆزگە بە پارە و گلەیی لەم ساڵە لەم نەتکەوە مردن دەیوێم های مەیجەڕ دوا پوچە دەفریام خە دوامی پیا